روزنامەکە لە راپۆرتێکدا ئاماژەی بەوە کردووە لێپرسوانی ئەمریکا و بەریتانیا کار بۆ دۆزینەوەی چارەسەرێکی مامناوەند دەکەن کە بتوانن لە جیاتی کشانەوەی تەواوی هێزەکانی هاوپەیمانی نێودەوڵەتی لە عێراق بەشێک لە هێزەکانی خۆیان لەو وڵاتە بێڵنەوە. لە راپۆرتەکەدا ئاماژە بەوەش کراوە دیبلۆماتکارانی ئەمریکا و بەریتانیا خوازیاری ئەوەن ئەو کەمکردنەوەی هێزەکانیان ببێتە مایە ڕەزامەندی گروپ و هێزە بەرگریکارەکانی عێراق کە دوو هەفتە لەمەوبەر دوای کوشتنی قاسم سلیمانی فەرماندەی فەیلقی قودسی سوپای پاسدارانی ئێران و ئەبو مەهدی موهەندیس جێگری سەرۆکی دەستەی حەشدی شەعبی عێراق لە پەرلەمانی وڵاتەکەیاندا دەنگیاندا بە چوونە دەرەوەی هێزە بیانیەکان لە عێراق. بەپی راپۆرتەکە ژمارێک لە دیبلۆماتکارانی کورد و عەرەبی سونە لەگەڵ ئەوە دانین ئەمریکا بە تەواوەتی لە عێراق بکشێتەوە و ژمارێک لە فەرماندا سەربازیەکانی ڕۆژاواش مەترسی سەر لە نوێ سەرهەڵدانەوەی گروپی تیرۆریستی داعشیان لادروست بووە. لێپرساوێکی ڕۆژاوایی کە ناوی خۆی ئاشکرا نەکردووە بە ڕۆژنامەی تەلەگرافی بەریتانی ڕاگەیاندووە قوارە و هێزەکانی شیعی عێراق لە ناو پەرلەمانی وڵاتەکەیاندا دوو ڕای جیاوازیان هەیە. ڕایەکیان نوێنەرایەتی ئەو گروپ و هێزانە کە بەرەنگاری ئەمریکا بوونەتەوە و داوای چوونە دەرەوەی دەست بەجێی سەرجەم هێزەکانی ئەمریکا و هاوپەیمانی نێودەوڵەتیەکەن و ڕایەکەی تریشیان نوێنەرایەتی گروپ و هێزە پراگماتیەکانی شیعاکە کە باوەڕیان بەوەیە بەشێکی بچووک لە هێزەکانی ئەمریکا و هاوپەیمانی نێودەوڵەتی لە عێراقدا بمێننەوە و لە ئێستاشدا گفتوگۆکان لەسەر ئەو بابەتە چڕ بوونەتەوە. ئەو لێپرساوەی ڕۆژاوا ئەوەشی نەشاردۆتەوە کە سەر ڕای پاشەکشەی هەردوو لایانی ئەمریکا و ئێران لە ڕووبەڕووبوونەوەی سەرتاسەری یەکتر، بەڵام هێشتا مەترسی ئەوەیان هەیە هێز و گروپە بەرهەڵسکارەکان هێزەکانی ئەمریکا و هاوپەیمانی نێودەوڵەتی لە عێراقدا بکەنە ئامانجی هێرشەکانیان.